نەبوونی خزمەتگوزاریەکان و نادادی هاوڵاتیانی عێراقی هێناوەتە سەر شەقامەکان داوای باشتربوونی ژیان و گوزەرانیان دەکەن. لەم چەند ساڵەشدا هەرێم و بەغدا کێشە و ناکۆکیەکانیان گەیشت بووە ئاستی لێک دوورکەوتنەوەی هەردوولا. بۆ هێورکردنەوەی بارودۆخی عێراق ئەم چاودێرە سیاسیە دەڵێت لە سەرەتای بنیادنانەوەی عێراق کورد ڕۆڵی کاریگەری هەبووە لە خستنەوە سەرپێ. لە ئێستاشدا حکمی حیزبی تایفی شکستی هێناوە، بۆیە چاوەکان لەسەر سەرکردە سیاسیەکانی کووردا تا بتوانن شەقامی عێراقیش ڕێک بخەنەوە. تایدا مەزراندنی عێراقەوە لە 2023 کورد ڕۆڵی کارای بینی لە دروستکردنەوەی عێراقی تازە و لە پێکێنانی حکوومەتی ئینتیقالی و نووسینی دەستور. لە ئێستاشدا کە بارودۆخی عێراق لە دووڕیانێکی سامناکدایەکەوە ئەحزاب تائیفەکان شکستی گەورەیان هێناوە لە بەڕێوەبردننی عێراقدا، هیچ متمانێکیان لەلایەن شەقام و خەڵکی عێراقەوە نەماوەوە. ئەوەی کە لە شەقامەکانی عێراقدا دەبین خوازگە و هیوا بۆ بارودۆخی هەرێمی کوردستان دەخوازن ئەوێش وەک ئێری لەبێ لە هەمان کاتدا پێویستە بۆ سەرکردایەتی کورد هەموو تواناکانی خۆی بۆ هیورکردنەوەی عێراق بۆ چارەسەرکردنی کێشەکانی عێراق بەکاربهێنێت. عێراقی دوای نەخۆشکەوتن و ماڵئاوایکردنی سەرۆک مامجەلال عێراقی پڕکێشە و ئاڵۆزی بووە بۆ هاوڵاتیانی. بۆیە ئەم چاودێرە سیاسی ڕایدەگەیەنێت پێویستە سیاسیەکانی هەرێم هەوڵ بدەن ئەزموونی حکومڕانی هەرێم بگوازنەوە بۆ عێراق و سیاسەتی حەکیمانەی سەرۆک مامجەلال بەرجەستە بکەن. پێویستە ئەم دۆخەی هەرێم سیاسەتمەدارانی هەرێمی کوردستان، باڵادەستەکانی هەرێمی کوردستان کارە بکەن ئەم دۆخەی هەرێمیش بگوازنەوە بۆ ناو عێراق، بتوانن ئەم دۆخەی هەرێم لە عێراقیش ڕنگ باتەوە، بتوانن ڕۆڵی کاریگەری خۆیان ببینەوە، بتوانن ئەو سیاسەتە حەکیمانەی جەنابی مامجەلال هەیبوو لە عێراق و لە ناوچەکە ئەمانش پەیڕەویکەن تا بتوانن لە عێراقێکی خۆشگوزەران بۆ هەموو عێراقیەکان بێنە دیوە عێراق لەم نەهامەتیە دوور بخەنەوە، لەم شەڕ و تاڵانی و وێرانکاری کە لە دۆخی عێراقا ڕوئیا دووری خەنەوە، عێراق بخەنەوە سەر ئاستێکی جارانی بتوانێت عێراقێک بێ، عێراقی هەمووان بێ، هەمومان پێکەوە بە هەرێمی کوردستانیشە لە سایم عێراقا بتوانین بە خۆشگوزەرانی بژین. ئێستا شەقامی عێراق و عێراقیەکان چاویان لە دەستی سەرکردە کوردەکانە تا ژیان و گوزەرانی عێراقیەکانیش هاوشێوەی هەرێم بەرجەستە بکەن. پێشڕەو مەجید، گەلی کوردستان، سلێمانی.